بله، ئەم کاتتان باش. وەکو ئێوە ئاماژەتان پێیە و زانیاری پێشوەختان گەیاند، ئێمە ئێستا لە ڕانیەین بە دیاریکراوی لە ناو نەخۆشخانەی لەدایکبوونی ڕانیەین کە لێرە وەکو ئەیبینین لە دوامانەوە نەخۆشخانەکە بەهۆی زەمینلەرزەکە و بەهۆی بەهێزی زەمینلەرزەکە کە بە گوتە و زانیاریەکانی بەڕێوەبەرایەتی گشتی کەشناسی هەرێمی کوردستان کە فازڵ ئیبراهیم بە ئێمەی ڕاگەیاند هێزەکەی 5.3 پلە بووە بە پێوەری ڕێختەر. ئەبینین لە نێو نەخۆشخانەی لەدایکبوون و منداڵانی ڕانیە زەرەر و زیانێکی مادی ئەتوانین بڵێن زۆری بە نەخۆشخانەکە گەیاندووە لە دار و دیوار و پەنجەرە و کاشیەکانی نەخۆشخانەکە کە لێرەدا پاشماوەکانی ئەبرێت. جگە لەمەش مختەبەر یاخود تاقیگەی نەخۆشخانەکە زەرەری بەرکەوتووە و جگە لەوانیش لە ڕووی گیانییەوە لە سنووری ڕانیە نزیکی سی بریندارگەیەنراوەتە نەخۆشخانەکانی شاری ڕانیە کە لەوانە سیانزەیان بە بریندار بوون، برینەکانیشیان سووک بە ما باقی تریوانی کە ئەمێنێتەوە بەهۆی ترس و دڵڕاوکێوە لە هۆش خۆچوون و تووشی حاڵەتێکی دەرونی ناجێگیر بوون. لە دوای چارەسەری پێویست و چارەسەری سەرەتایی لە نێو نەخۆشخانەکان ئەوانیش ڕەوانەی ماڵۆکران و لە ئێستادا هیچ نەخۆشێک یاخود خود بریندارێک بەهۆی ئەو بوومە لەرزەی کە لە شارۆچکەی ڕانیە گشتی خەڵک ترسی ماوە لە ڕانیە هەیە من کە تۆ لەوێ خەڵک دەترسێ نەخۆشخانەکانان نەماونەتەوە. بەڵام بەڵێ من ئەو پرسیارەم کرد لە خەڵکی عێرە تاکید خەڵک ئەترسی هێشتا ترسی ئەوەی ماوە بەتایبەت دوای ئەوەی کە لە هەفتەی ڕابردوو لە هەمان ڕۆژ سێشەمە واتە بوومەلەرزەیەکی تر بە هەمان شێوە بەڵام بە پلەیەکی کەمتر کە نزیکی سێ پلەی ڕێختر بووە لەم شارۆچکەی ڕوویداوە لە دەوروبەری. من ئەو پرسیارەشم لە فازڵ ئیبراهیم بەڕێوەبەری گشتی کەشناسی هەرێمی کوردستان کرد کە ئایا پێشبینی ئەوە ئەکەن لە داهاتوودا دیسان بوومە لەرزەیەکی تری لەم جۆرە ڕووبدات. ئەویش گوتی بڵێ بەهۆی ئەوەی کە سروشتی بوومە لەرزە وایە چەند بوومە لەرزەیەک لە دوای یەک ڕوئەدا. بەڵام ئەوەشی گوت کە پێویست ناکە هاوڵاتیان بترسن چونکە ئەم بوومە لەرزەی کە ڕوویداوە بەهێزترینەکەیان بووە کە ئەوان پێشبینیان کردووە ڕووبدات. بۆیە لە داهاتوودا ئەگەر ڕوویدات بەپلەیەکی کەمتر ڕەنگەی بەڵێ کێوی کێوەڕاش کە ئەکەوێتە پشتی ڕانیە وەکو خەڵکەکەش ئاماژەیان پێکرد هەر لەگەڵ سەرەتای گەشتمان بۆ ئێرە باسییان لەوە کرد کە بەشێک لە کێوەڕەش بەهۆی بەهێزی بوومەلەرزەکەەوە بەهۆی بوومەلەرزیەکەەوە بەشێکی لە کێوەڕەش بە دیوی ئەو دیوێ ڕانیە هاتووەتە خوارەوە شکستی هێناوە. من بۆ زانیاری زیاتر لەگەڵ بەڕێز قایمقامی قەزای ڕانیە قسە ئەکەم کاگیوە ئەگەر جەنابت زانیاری زیاترمان پێ بدەیت لەسەر زەرەر و زیانەکانی کە ئەمڕۆ لە شارۆچکەکەی ئێوەیان ڕوویداوە چی بووە و ئامادەکاری ئێوە لە ئەگەری ڕوودانی جارێکی تری بوومە لەرزە لەم شارۆچکەی هیچ ئامادەکاریەکتان کردووە؟ سپاس بۆ ئامادەبوونتان. گارم ڕۆ کاژمێر 42 دقیقە لە شاری ڕانیە بوومە لەرزەیەک بە گوڕی 5.3 کە بوومە لەرزەیەکی زۆر بەهێز بووە، ترس و دڵڕاوەکێکی زۆری لەناو هاوڵاتیان دروست کرد و بۆ هۆی زەرەر و زیانێکی زۆریش لە ماڵی هاوڵاتیان لە درز و لە بەربوونەوەی کاشی و لە بەشێک لە بینە حکومیەکانیش بەتابەتی لە نەخۆشخانەی منداڵان و منداڵبوونی ڕانیە کە ئێستا ئێمە خۆمان لەوێ ئامادەین هاتووین بزانین زەرەر و زیانەکانیان چەند بووە دەتوانرێ نەخۆشتێدا بمێنێتەوە یان نا. خۆشبەختانە ئەوەی کە جێگەی دڵخۆشی بۆ زەرەر و زیانی ژیانی نەبوو و وەک پێشتر لە راپۆرتەکەدا جەنابت باسی کرد سی بریندار برداوەتە نەخۆشخانەی فریاکەوتنی ڕانیە و سێنزەیان برینی سووک بووە کە بەهۆی بەربوونەوەی شوشە پارچە شوشە یاخود کاشی و سەخفی سانەوی بەشێک لە خانووەکان زامدار بووبوون و هەفتەی تریشیان بەهۆی ئەو هستریا و ترس و دڵڕاوچەیە کە لە ئەنجامی بوومە لەرزەکەدا ڕوویدا بوو برابن بۆ نەخۆشخانە. خۆشبەختانە هەموویان حاڵەتی تەندروستیان جێگیرەوە و هیچ گرفتێک لەو بارەوە نەماوە و زەرەری هەرە گەورە لە ناو بازاری ڕانیە بۆ بەتایبەتی لەو دوکان و شوێنانی کە شوشەوات فرۆش بوون یاخود شتەکانیان لەسەر ڕەفەداناوە و لە ئەنجامی بوومە لەرزەکە کەوتۆتە زەوی و زیانی زۆریان بەرکەوتووە و ئۆتۆمبیلی هاوڵاتیەکیش کە لە ناو بازار بۆ لەو کاتەداوە ستارەیەکێک لە بینە کۆنەکان بەسەری داڕووخاوە و زەرەر و زیانی بەرزۆری بەرکەوتووە. زەرەر و زیانەکان زەرەری مادی هەڵبەت لە سنوورەکەی ئەوەیە بەچەند ئەخەمڵێنێت؟ تا ئێستا هیچ خەملاندنێک بۆ ئەو زەرەر و زیانانە هەیە؟ هەم کاتەکەی کاتێکی دنجی دوای نیوەڕۆ بووە و ئێمە خۆمان تیمەکانی بەرگری شارستانی و
لانه پیوند در کمان راست پر دو کلبانی و هر حالاتی که زر روزیانی برکت او پیوندیم پیو بکار لجنه شته بند من تیبو خملاندی زر روزیانه کن و بودم و دزگار رسمی کنی شرکت شونه گل لری برای برایت یکی خوی و استافی اندازیاری دنیارین هم با خملاندی زر روزیانه کن و هم با آماده کردنی درخستی پیوستیش با نوجن کردن و چاکرنوی اشونانی که زر روزیانیم برکت او بالام تاکو استاب با رجی چی داری کرد با بگوشمی چی داری کرد و زر روزیانه کن دست نشان کرد به نخر نزند را و اما دمانوی لری او دنیایی هم حوالاتی هم کنی و اما به پیو بدو داشونانی که کردمانه هیز مترسیک لرودانی بوم لرزی حاشیه امر کرویدا جگی ترز نیو و بپی او داتا و زنیاریانیه یا خود بپی او لکولین و زانستیانه کلا برداز دایا اگر بوم لرزی ترش بی بوم لرزی زور به هستر دبی لواک امر رویدا او بیا هیس پیوز بترسود لراو کیناکا و امل روی امنی شوا دزگاکانی پولیس و آسایش و برگری شهرستانی من راست پردو که بشه ویچی سروپرتر با وی خالچی نفذ نزم لکاتی درسونی خال حالاتیان لما مکانی خویان فرصت نه هنی بتوانه زره روزیان با حالاتی هم گینه امده هم دزگاه کن من همون راست بردو و لحالتی امده باشیدم بار حالتی چی نخواز رو نخوش کرو دو ایشالله هیچ حالتی چی نخواز رو ایش رو نده زور سپاس کردیم سپاس بله امه او زنیارانه جگه لزنیارکانی قایم قایم رانی اوش بگینم که بپی زنیارکانی کشناسی هرم باسی اویان کرد کمی پیش یسه لگلیان اقسام کرد سرچاوی رودانی زمین لرزکا لا شاروشکی یا خود بلین لسنوری قلات زیب و با قولایی ده کیلومتر لجر زویه و بلان به هوی به هزی او بوملرزکی او بوملرزکی که پینچ پوینت سیب و لزوربه شوینکانی تر که اکونه سر او هیلیا وکو شاری سلیمانی وکو شاری سوران وکو رواندزو کنانت هنده یک شوینی تری نزیگ لرانیا خلق هستیان پی کردو و با تواوتی و کوله آوانش دوچاری دلار راو که بون بلام اوی گرینگه که کشناسی دلنیایی او اداد که امبو منرزه اوی که آوان لیتر ساون اما بو خبوی داوا که خوشبختانه زره یکی او توی زیانی و زیانی جانی و مادی نبو لوش زیاتر رو نداوا دلو بهستر رو نداد سپاس همین مجده چی خوش و حوالی که باشه که درگی دیکر رو نداد تو همین حسین پیامیری کردستان 24 رانی و زور سپاس